ئەوە چیاوە؟ ئەوە گندۆرە گندۆرە کوا؟ آه. گندۆرە نییە ئیندۆرە. ئێکس ئێکس سمۆڵەوە. ها گندۆرە. ئارە بەخوا. عالەمە گندۆرەیە مەسینگە گندۆرە. ئێس بە کورەتیم بزانەوە چەند خۆشەویستامی. ئەوە بۆی چەند خۆشە. ئەوە دێمیە. ئەوە چیە؟ دێمی. دێمی یان لە دێمیان دانێ؟ ئا دەچینە سەفرەی. چەند ئاشیای دەکڕین. برۆ لۆ ئەوە کامێرە. جانتا سەفەرش نییە. ئێ دەست خۆش. ئێستا دەچینە ئاشیای دەکڕین. دەچینە شا دەکڕین. لێ دەدەینە تا سبەی هەتا- وەختانە. ناین و نا تەواو ناین، ناین. 3-4 ڕۆژ ناین. ناین و 3-4 ڕۆژ. ئارە وەڵا. برێمە. وا قوربانە بەخێر بێن. ئەحوالت ساعتت کۆ؟ حەیاتە. ئەوە چیەوە؟ ئەوە چیە کوڕم؟ ئەوە چیەوە؟ بایعات یا ئەوە چیە؟ ئەوە چیەوە؟ ئەوە چیە گوشە؟ یا لۆ چەند نەفەری؟ عەسکەری مانگێک دەبینیەوە دیارە. کاک بەشدار ئەمە 4-5 نەفەری بە خۆمان سیارێکمان پێیە. ئەوە ئەوە تەیادا ئێمیش جادا ئەوە ناسپە شوێنەرێ ناسپە لێ ونیە؟ بەس باش. عمری ما تامە برد نیە عمری ما برد. ئەتوو ئەمە پیر کرد بۆ خوا بە 3 ڕۆژی. تەبیعاتی بە دەرێ مێش مێش. با پێتان برێم ئا. لە ئێستاوە بکەنە ماکانەی خۆتان. ماکانە؟ ماکانە قسەی ماکانە. تاسو عەمامی لۆ من دانێ وە. لە بەدرێم لە بەدرێم لە بەدرێم بە قوربان. تاسو عەمامم لۆ دانەنێتەوە شی تاسو عەمام ئیمان نعم نعم سەفرێ ئەمە قسەی ماری نعم ئەمە چە ئەوە چارە زامنە ماری. ئارە بەخوای. ئەوە زام. ئا. شەوک ڕۆژێک لەگەری بمینی و بەعاوی. لە چەند دەرێ چەند چەند دەرێ لیلی مام زەوادیە. چەند دەرێ دەرێ. لەگەڵ سەلامەی پێک نام ئێستا لە نیوێ ڕێم دێمە خوارێ ئەم لەگە ماری هاتمە دەرێ کاکە تاسو عەمامەوە چاوە. خۆ کردکە خۆ کردکە وەز با ساعت چەند ئاگرە دەرکەتدا؟ ناکەم. ساعت چەند دەرکەتدا؟ ئەمن نا؟ سعد 11:10 هەزار جار لە دەرکەمدا یەک کەس دەماری نەبووە. نا. ئەرێ بە کەس دەماری بوو. ئەمە مسۆقافی نەمار ناسی. مسەقافی لۆ 12:01. والله بەلەقە لە دەرکە دەدەم. ئەرێ ئەودی ئەتوو؟ ئادی بە ئا، بە گوش وەرە بە گوش وەرە. بە گوشی وەرە بە گوشی عەسکەریە تو ماگێک دەمینەوە چەندیەوە. کاکە گۆتی ئەوە گۆتی وەرە هەر بستێنە. من خەوەلی کردم. من خەوەلت کردم بەلەقە لە دەرکە دەدەم. ئێ باشە برام دەست خۆ نوێ دەرکەمان تازە لایش بەریدا بوو. لێگەڕێ لێ نابینی. ئەها شێرو مەکێ مەیدان. قەت نەزانی 2 دقە سیارەی باژۆ ها بەو خوا. نوێیەکەمە خارەوە. کورە قوسە قورتە ساقەوەی. دەی باشم باشم باشە دەی. ئەمە درێ تاقەتم نییە. باشە کوریا. بەس درێ ماوم. ئەوەی دانێ ئەوەی دانێ بە قوربان خۆم برژانگم شکا ناسمە بە قوربان. ناسمە گندۆرە برژانگم شکا. برژانگم شکا. برژانگ. چۆک دەڕای سەیانی تەمەشا. ئەتوو برژانگ شکا نا. ئا، نابی نابی تۆ. برژانگ کو دەشتێ. ئەوە ئیستاب لە بنەنگری. ئەو نا برێکەوە. هندر برێکە هندر. هەندی برێک. شەفناوی ها بە قورئان لێ دەدەم. ئەتوو ئەتوو لەم دەدەی کامرت من ئیسکوە. ئیسکو چاوم نەگری لە پشتەوە برێ سوحبەت دەکەم. تەمەشا. بەرێ وەڵا برام پۆزیە. پۆزە لێ دەکەم. قۆزە قورتە وەڵی دەپاڕاوە جەماعەت وەرە باش. نادەم هیچ ناکەم. میز ناکەم. میز ناکەم. میز ناکەم. میز نا میز ناکەم دەرێ. ئەتوو شۆن بکە دێ قسەم مەبە. ئەوە ئەم قسەی ناکەم بەس کەشم نا دەکەم. نا وەڵی سەین و بەینی پێیا دەکەم. نا وەڵا سەین و بەینی پێیا ناکەم. والله هو نییە. لۆ پێک نایە دیسان. ڕوو لەو لایەکە ئەوە ڕۆژە. بڕۆ دەی. بۆ قورئانی دەکەم. سڕێ سڕێ دەی. گەرەبەرە خۆڕی بۆوە. باش کاکە. باشە. ئەرزاقی. چێوە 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 چێوە. ئاوە بەس بەستایتی ئەوە چیە؟ ئاو ئاو. ئاو ئاو. یاڵا. وەرزێکە دەی. دلاکۆ دلاکۆ دلاکو لا. بەلا قەرەوەلی دەیە. خۆری لێ. والله ونیا. ئەرە مەعبوو. سەرزان ناودەنی بۆ قورئانی لاکۆ شێرو. یاڵا. ما پەڕە بدە. براگایدان لە دەستتان بێ کورا. بە بەڕەدەی. سڵاو جەماعەت چۆنن؟ باش نۆزەتان کوان؟ ببورن کە دوێنێ پۆستم نەبوو، وەڵای هیچ زەوقم نەبوو، لەگە برادەران نەبووم. ئەوەش کاک میران. قوربان دەبم. با قوربان دەبم برای من. برای منی برای خۆم. یا ڕەبی هەر باش بێت. حیاتەکە. با قوربان دەبم. تاخم چایەکم لۆ دانێن دێم لەگەر خۆم دەبەمەوە باشە؟ تاخم چا تاخم چایەکم لۆ ئیستاپی ئیستاپ ئەو ئیستاپە ئیستاپ لەناو تاخم چای ئیستاپی دەکەم. با قسەکانم بکەم. دوو چاپەستم لۆ دانێن لەگەر هەندێک ئەدەوات و شتی و خلاص. ئیش شەکر و دەرمان و دەرمان خەڵکی چاکم لۆ دانێن لەگەر هەندێک شەکر و شام لۆ دانێن شتەکی جوان لۆ دانێن وشی هاتمەوە لەگە خۆم دەبم لۆم جوان بپێستنەوە. ئەو بە پێچوانەوە دەبی بیست گرێ لێدەن. لەگە جەماعەتی نانەک دەخۆم و دەگەڕێم. نانەک چ دەخۆی نانەک. نانە چی چەند؟ دە باش دە باش. نانە نانەک. ئەدە ئەوە ئەوە هۆدا. هۆدا. هۆدا هۆدا چی هۆدا خۆ هۆی هۆری حەیوان نییە. زدی ڕۆژەکەم لەسەر بانە. ئای. بەم ئێ. ئا زەردەکە زەردەکە نەناو زدی ڕۆژ ئەنگۆ مەلاقەرە زدی ڕۆژ نییە. دایاڵە. بەلە مەلاقەدر کەمتر هەیە دوو. ئەدۆم زیادە. قەیسی، تەپسی، فاسولیا، برنج، مریشک. یەک تەبیعات نەگە میرانی. بەس ئەو تەبیعاتی قیس کشمیشیە. کرە بەس ئەقلەش باوە لێندەم. یعنی والله کوڕمە هێشتا نان نەخوارم بۆ مەرەگە بووە. برا گەورە بەخێر بێ. حیاتی. دەرم بەس من و میران تەبیعات ماوە چێکە. ئەوە تەبیعاتی قیس کشمیشیە. هەموو شتەش ناخوا. بەس باینجان لەم زیاترە. ئەی پێدا پێ ئەوە یەکە ها ها ها، ئەوە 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 چ؟ یەکە ئەوە مامە لە هەموو میوەی زۆر لە خیاری بژار دەکرد. وەڵا سەتم کەتیە من نازانم لە چی کارو مەگرەوە. ئامادە خیارەکە دەگرتێ تەماتەکەش ئەو مەکە تەماتەکەش بژارکە. بابەڕۆ دەستم میرا لەوە مە میوەجاتی زۆر خیاری بژار دەکە. باشە کاکە کەرم کرد بە نەعرەت شەیتان. ئەو قسە جانا یا گەورە مستەکڕی وەڵا ئەشای دەکەمەوە. ئەشای دەکەم کاکە مارکێتشمان تەواو کرد. ئەوجا لێ دەدەین دەڕۆین. ئەوجا چاو قەپات کە dot com dot com dot com. نا وەڵای شتی قۆڕە. نا نا کورە بێ خراپ نییە؟ بەخوای دەخورێتن. وەڵا. ئەرێ بەخوای. بەس ئەوەیە سوندی خۆ برێ بەخوای فڕی نادەم. دەخورێت شتەکە دەخورێت. بیبەر بێ من داها. نا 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 بەخوای بیبەریش نییە. دەی. خودێ بخۆ خودێ. خودێ خودێ. سوند خوا فڕێ نادێ بخۆدێ. دەی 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 دەی. تا دەی. لا با یەک دۆر مسماقام لە دەی کرد. دژە خۆرمان لێدایە دژە خۆر جەماعە دژە خۆرمان لێدایە. دژە خۆری لێدایە على ساس. کرێ تەمەشای. کرێ بەس تەمەشا نێنوچکە. ئەی بابا کورولو پرتت نەکردی لۆم. کرێ دەفڕە فعوەرێ وەڵا. مەلا قەرە و دژە خۆر. زیاد لە عەدم لێدایە زیاد لە سپی بووە. تەمەشای. کرێ وەڵا نازانم هیچ شتێکی لێدا. ئا ئا ئەو دژە خۆرە ئا. دەبی دوو پشتی لێدێ ئەولا ئەولا لەگە ئێران پارتکە. ئا. ئەجا ها کردی دوێ سنا ئەوە سناپیش پێ کردیا کچێ بەسە کچێ بەسەی دانێ لەسەری. ئەرێ. کاوێک زۆر لاوی. چیە؟ کورە تەمەشای ملی کەن تەمەشای دەمچای کەن ئەوەندەی لێدایە بوویتە مۆتەی قاوەی شیر. ئەوها دەکەن و نییە؟ ئا. وەکی کوڕی هەر دەخەرەتێنن؟ ئا. فێر زانینە. ها. وەڵی لە ژیانی یەکەم جارە ئەو شتانە بەکاربینم ئەویش بەخوا لە بۆ پیستمەوە چ قەینی ڕوانی لە دەری ناما ئەتۆ لە سعات یەکەوە ئەتۆ ئەمە دوێران کرد ئەتۆ ئەمە دوێران کرد ئەتۆ ئەتۆ دوێران کرد لۆسی باشە ها، دەرێ دەرێ ئەوەیە شیر و قاوە ها شیر قاوە ئەو کردوری ئا. شیری سەر بە قێبستی. سڵاو جەماعەت هەر ئێستا بەڕێکەتین وێنە بەشداری برام ئەوە چیە ئەوە چیە بێ برایەتیم بەخوا میران نەبێتن بەخۆم زام چ لێ دەکەم برا گەورە ئەوە چی تێوە وەڵی لۆ نییە بە خراپی کەرە ئێستا فشەکەت ئەی فشەکەت ئەم بژینە ئەم بژینە. ئاڵا کرێ وەڵا عەرەکانە لە خۆم دەشێتەوە. دوای سڵۆ دەکەنەوە.